بەیانیتان باش هیوادارم تەندروستیتان زۆر باش بێت ئەمڕۆ گەڕامەوە لاتان بە ئەنجامدانی چەند تەمرینێکی نوێ کە تایبەتە بە ناوچەی پشت ئەو کەسانەی کە چەوریکی زۆر لە پشتیانا کۆئەبێتەوە لەم ناوچەیەیا بە شێوەی تۆپەڵ کۆئەبێتەوە مەجالیان نیە سەردانی هۆڵە وەرزشیەکان بکەن ئەتوانن لە ماڵەوە یان لە هەر شوێنێکی تر ئەم ڕاهێنانە ئەنجام بەن یارمەتیدەرە بێت کە چەوریەکانی پشتیان کەمتر بکەنەوە ئەمڕۆش لەگەڵ هاوکارانم محمد و ئەلەند ڕاهێنانەکانتان بۆ ئەنجامەین و هیوادارم سوودی بێ بۆتان یەکەم ڕاهێنان کە ئەنجامی ئەین بە بەکارهێنانی دومبڵسە، ئەم ئەدەواتە لە زۆربەی شوێنەکان دەست ئەکەوێت و بەردەستکەوتنی ئاسانە، ئەتوانن لەو شوێنانەی کە ئەشیای وەرزشی ئەفرۆشن بەردەست بێت، یاخود ئەگەر هەر نەتوانی هەتبێت ئەتوانی بە بەکارهێنانی دەبە ئاو لە ماڵەوە بە دەبە ئاو ئەنجامی بەیت. یەکەم ڕاهێنان کە ئەنجامی ئەین پێویستە لەسەر لا بۆستین، پشت بۆ پێشەوە بەری کەمێک ئەژنۆ کەمێک قەوسی تێ ئەکەیت. بەم شێوەیە ئەوەستی دومبڵسەکان ئەبەی بۆ پێشەوە قۆڵە ڕێک بەم شێوەیە قۆڵ ئەبەی بۆ دواوە هەر جارە و لایەک ئەنجامەیت بەم شێوەیە کاک ئەلەند کاک محەممەد با دەست پێ بکەین پشت ئەبەی بۆ پێشەوە باشە زۆر باشە دەستە بۆ پێشەوە یەک دوو سێ چوار زۆر باشە پێنج شەش حەوت هەشت نۆ دە سەیری پێشەوە بکەی باشترە یەک دوو بەردەوام بە سێ چوار پێنج پێنجی تر یەک بیر نەچێ زەخت بخەیتە سەر ئەم ماسولکەیە بە زەختی ئەم ماسولکەیە تەمرینەکە ئەنجام بەی دوو دانەت ماوە یەک دوو دوانی تر یەک دوو زۆر باشە ئەم ڕاهێنانە ئەتوانی چوار جار دووبارەی بکەیتەوە هەر جارێک پانزە بۆ 20 تکرار لە سەرەتاوە دوای فترێک ئەتوانی 20 بۆ 25 تکرار زیاتریش بڕۆیت ئەمە ڕاهێنانی یەکەم ڕاهێنانی دووەم بە هەمان شێوە ئەوەستینەوە پشتمان ئەبەین بۆ پێشەوە ئەژنۆمان کەمێک نوشتانۆتەوە قۆڵە بەم شێوەیە ئەگری بەڵام ئەم جارە قۆڵە بێ قەوسێکی تیابێ ڕێک نەبێ قەوسێکی تیابێت بەم شێوەیە ئەیبەی بۆ دواوە هەر بە قەوسی قۆڵە ڕێک ناکەیتەوە زەخت دەخەیتە سەر ماسولکەکانی پشت با دووبارەی کەینەوە پشتە بۆ پێشەوە ئەژنۆ کەمێک گەنشتێنیتەوە زۆر باشە بە قەوسی یەک دوو سێ چوار بەردەوام بە پێنج شەش حەوت زۆر باشە هەشت هەوڵبە کەمتر بجوڵێی نۆ دە زەخت دەخەیتە سەر ئەم دوو ماسولکەیە یەک دوو زۆر باشە سێ چوار زۆر باشە ئێرۆ بە باشی ئەجوڵێ شەش سیانی تر یەک دوو سێ چوار پێنجیشمان کرد زیاتریشمان کرد زۆر باشە ئەتوانی ئیسراحەت کەیت ئەم ڕاهێنانەش بە هەمان شێوە توانی چوار سێت بکەیت لە بینیا 20 بۆ 20 بۆ 25 سانیە ئیسراحەت وەربگریت ڕاهێنانی دوای ئەوە بە هەمان شێوە ڕێک ئەوەستیت قۆڵە بۆ پێشەوە باشە قۆڵە بەم شێوەیە ئەبەی بۆ نزیکی دەموچاوە بەم شێوەیە هەر جارە و لایەک ئەنجامەیت با بەیەکەوە دەست پێ بکەین قۆڵە ڕێک لای ڕاست یەکەم جار یەک دوو سێ چوار پێنج شەش بەردەوام بە یەک دوو هۆڵ بە ئەنیشکە بەرز بێت باشە زۆر باشە زۆر باشە دەست پێکەین و یەک دوو سێ چوار زۆر باشە پێنج شەش حەوت هەشت نۆ دە پێنجی تر یەک دوو سێ چوار پێنج پێنج زۆر باشە ئەتوانی ئیسراحەت وەرگری زۆر گرنگە لە بەینی ڕاهێنانەکانا ئاگات لەوە بێت کە هەناسە بەی هەناسەی خۆو نەگری بۆی توشی هەناسە توونی نەبیت تەمرینی دوای ئەوە ئەکەوینە سەر دەم بەم شێوەیە لەگەڵما ئەکەیتە سەر دەم بەم شێوەیە دەسە ئەبەی بۆ سەر دەست ئەبەی بۆ سەر باشە هەوڵی پشتە بەرز کەیتەوە دەست پێکەین بەیەکەوە یەک دوو سێ. چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. ئەم ڕاهێنانە لەبەرئەوەی قوڕسترە لە چاو ڕاهێنانەکانی ترا ئەتوانی بە تکراری دە جار دەست پێ بکەیت لە کەمەوە دەست پێ بکەیت ئەگەر دەش نەتوانی ئەتوانی هەشت جار ئەنجامی بەیت و بەرە بەرە زیای بکەیت لە بەینیشا ڕێز وەربگری 15 بۆ 20 سانیە ئەمەش ڕاهێنانەکانی ئەمڕۆمان بوو هیوادارم سوودی بێ بۆتان.